شانزەی سێ و هەناسە سەختەکانی بەجێهێشتنی شار. پاش ئەوەی تەرمی چەند سەربازێکی زۆرەملێ و خێرلەخۆنەدیوی سوپای عێراقیمان ئەسپەردە کرد و چەند خولەکێک پێش بانگی نیوەڕۆ لەگەڵ باوکی ڕەحمەتیم خۆمان گەیاندە مزگەوتە خنجیلانە و پڕ لە جوڵە و باوەڕەکەی عوسمانی کوڕی عەفان، لەناکاو دەنگی ناڵەی بۆمب و هاڕڕەی شووشەی پەنجەرەکانی مزگەوت بە هەڵەداوان هەردووکمانی بە نێو شووشە شکاوەکاندا گەیاندەوە ماڵەوە و دایکی ڕەحمەتیم بە هاوار و فرمێسکەوە ئێمەی کرد بە نێو ژێرزەمینی خانووەکەمان لە گەڕەکی مامۆستایانی هەڵەبجە. لەوێ چەند خێزانێکی ماڵە دراوسێ ڕژابوونە نێو ژێرزەمینەکەمان و هەمووان یا ئەڵڵا و یا ڕەحمان و یا حافز و یا مەحفوزیان بوو. هەموومان لە تاو ناڵەی بۆمبارانکردنی فڕۆکە بێ ڕەحمەکانی ڕژێمی بەعس سەرمان کردبووە نێو ئەژنۆمان و خۆمان کز کز کردبوو. نەماندەزانی داخۆ کەی بۆمبێکی بێ ڕەحم دێت و هەموومان لەگەڵ خۆیدا دەبات و دەبینە مێژوویەکی لەبیرکراو. بێ ئاگا لەوەی لەم ساتەدا بێبەزەییتر لە بۆمبەکان، گازی کیمیایی بەسەر شاردا دەڕژێ و کوچە و کۆڵانەکانی خوارووی شار یەک پارچە بوونەتە قەسابخانە و شەهیدستان. هەر بۆیە کاتێک لۆرییەکی پڕ لە خەڵکانی شار لە خوارەوە هاتن و بە لای ماڵەکەماندا لە سەرووی شارەوە بەرەو گوندی عەبابەیلێ بە خێرایی تێپەڕین و بە دەموچاوی پێچراوەوە هاواریان دەکرد کیمیایی، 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 هەموومان بە تەواوی ئەبڵەق و شپرزە بووین و بە پەرتەوازەیی و هاوار و فیغانی پڕ لە ترسەوە ژێرزەمینەکەمان بەجێهێشت و هەر دایکە و هاواری کچ و هەر باوکە و هاواری کوڕی بوو. پاش ئەوەی دوو کۆڵە پشتی نان و خۆراکی ڕێگەی هات و نەهاتی بەسەر شانمدا دا، باوکی ڕەحمەتیم پێی وتم، یەحیا، تۆ پێشمان کەوە و ئێمەش پشتیوان بە خوا بە دوای تۆدا دێین. منێک کە ئەو کاتە خوێندکاری ئامادەیی و تەمەنم تەنها 17 ساڵێک بوو، بە هەناسە سواری و ترسێکی بێ ئەندازە و بە چاوی پڕ لە فرمێسک و زمانی بە نزاوەوە بە دوو کۆڵە پشتی سەختەوە ملی ڕێگەم گرت و دایک و باوک و برا و خوشکەکانم بەجێ هێشت و بەرەو شاخی شنروێ و گوندی عەبابەیلێ وەڕێ کەوتم. وەڕێکەوتنێک ئێوارەیەکی تاریکی بەدوادا هات و زگی ئاسمانیش پەڵە هەوری بەهارە و بارانی پێ بوو. بە هەڵەداوان هەنگاوم دەنا و نێوانی هەڵەبجە و گوندی عەبابەیلێم لێ بووبوویە ڕێگەیەکی توولانی چەند کاتژمێری و فڕۆکە بێویژدانەکانی سوپاکەی سەدامیش هەر گرمە و ناڵەیان دەهات و شاریان خەڵتانی کیمیایی و خوێن دەکرد. هاوار و ناڵەی بریندارانیش سەر ڕێ و پاڕانەوە و داوای قومێک ئاویان لێم ئەوەندەی دی هەناسەکانی سوار دەکردم و لە بێدەسەڵاتیدا هەر ئەوەندەم پێدەکرا پەیدا پەیتا و یەک لە دوای یەک دەموت و دەموتەوە، بسم اللە الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع.